وانەکانی پێشوو تەرکیزمان خستە سەرەوە کە حەقەت پۆشی چییە لە ڕووی سیستەم و لە ڕووی کۆمەڵایەتیەوە جیامان کردەوە پێشتر. ئەم جارش بە قوڵی چوینی ناو مەزۆی حەقەت پۆشی کە خۆی لە خۆیان چییە و حەقەت چۆن دەپۆشرێ و چۆنیش ئاشکرا دەبێ، ئەومان جیا کردەوە. دوای ئەوە ڕوون بوویەوە کە سوکرات ڕێگایەکی تایبەتی هەیە بۆچی بۆ حەقەت ئاشکراکردن، چونکە کەسێکی حەقەت ئاشکراکەرە و لە بەرامبەریشە کۆمەڵە تاریکیەک هەیە کە حەقەت پۆشە و بەناو تاریکیا دەڕواوە و حەقەتەی لە ناویایەتی ئاشکرا دەبێ. تێکستەکەمان جاری پێشوو خوێندەوە. ئێستا من شتێک لەبارەی تێکستەکەی پێشووە دەڵێم، دواتر بەشێکی تر لە تێکستەکە دەخوێنمەوە. تاوان سوکرات کە کاتێک کە وەحیەکە لە دەلفیەوە دێ و بۆ ئەوانی دەگێڕێتەوە کە ئەمە شتێکی ئاوا بووە، ئەمە ڕووی داوە، من شتێکم نەکردووە، کە ئەو داناترین کەسی ئەسینایە، ئەو یەکسەر لە بەرامبەر ئەمە هەڵوێستە دەکا. ئەوەی گرنگە لە سوکراتە هەڵوێستەکەی سوکراتە بەرامبەر ئەم وەحیەی کە دێت لەبارەی ئەوەوە، هەڵوێستەکەی ئەم دەزانێت چۆن هەڵوێست وەرگێ بەرامبەر وەحیەکە، ئەویش لەوەوەیە تێدەگات لەوەی کە ئەم وەحیە ئەگەر مەبەستی ئەوە بێ ئێستا سوکرات دانایە، ئەوە وا نییە، من ئێستا دانا نیم، چونکە سێری خۆی دەکاتەوە، سێر دەکات دانا نییە. ئەم ڕاستگۆیە لەگەڵ خۆیان کە تۆ ئەوە ڕاستگۆ بووی لەگەڵ خۆتا، چیت ڕازی بووی، ڕازی بووی بەوەی کە هەیت، ئێتر لێرەوە تۆ دەکەویتە سەر ڕێگاکە و تۆ کاتێک لە حەقەت کەسێکی حەقەت ئاشکراکەرەوە تەحول دەکەی بۆ کەسێکی حەقەت پۆش، یا بە معنایەکی تر تۆ تەحول دەکەی بۆ حەق هیچ نی جارێ، نە حەقەت ئاشکراکەری نە حەقەت پۆشی. تۆ کاتێک لەو شوێنەوە دەبیتە حەقیقەت پۆش کە ڕازی نیت بە بوونت، بەو معنایە ڕازی نیت بەوەی کە لە ناو تا پەنهانە، ڕازی نیت بەوەی کە هەیت، هەیت وەک ئەوەی کە هەیت. وەکو ئەو وایە کەسێک ئەگەر لە ئینە سروشتەکە وەریگری ڕازی نەبێ بەوەی کە فەرەزەن میراتێکی کەمی لە باوکەوەیەوە بۆ ماوەتەوە، ڕازی نەبێت بەو شکڵەی هەیەتی، ڕازی نەبێت. کەسێک دەبێتە حەقیقەت ئاشکراکەر کە بەر لە هەموو شتێک خۆی بە دڵ بێ، خۆی ئەوە بێ کە خۆی دەیەوێت، چونکە ئەگەر خۆی ئەوە بوو خۆی دەیەوێت، ئێتر دەکەوێتە ناوچی ئاشکراکردنی خۆی. بەڵام کاتێک خۆی بە کەمتر زانی لەوەی کە هەیە، ویستی وەک یەکێکی تر بێ، ئەو کاتە ئیتر دەکەوێتە ناو تەمسیلکردن، دەبێتە کەسێکی حەقەت پۆش، چونکە ئەو کاتە وێنەیەکمان بۆ دروست دەکات کە لە پشتیەوە ئەو شتە بوونی نییە. لێرە ئینەکە دروست دەبێت، ئەو شتە تەمسیلیە دروست دەبێت، وەهمیە دروست دەبێت و ئەو ئەمە بە خۆی دەزانێت. فەرزان شتانێک هەیە لە خۆیان بە دڵیەتی، شتانێکیش هەیە نایەوێ، یعنی کولەن خۆی ناوێ، دەیەوێت خۆی دروست کات. ئەم خۆ دروستکردنەی کە دەڵێن خۆ دروستکردن دایمە چیە؟ دوورکەوتنەوەیە لە خۆت وەک حەقەتی خۆت. لەبەرەوە کە تۆ ڕازی بوویت بەوەی کە هەیت، ئەوە بیت، ڕازی بووی بەبوونت، ئەو کاتە تۆ گەیشتویتەتە ئەو شوێنەی کە دەکەویتە سەر ڕێگای ئاشکرابوونی حەقەت لە ناوتا، چونکە تۆ ڕازیت بەچی؟ ڕازیت بە حەقەتەکەی ناوت. کە ڕازی بووی بە حەقەتەکەی ناو خۆت، ئەو کاتە حەقەتەکەش چی دەکا؟ دێت دەبێتە میوانت، ئەو کاتە خۆی لە ناو تۆ ئاشکرا دەکا، چونکە تۆ لەویا چی؟ دۆستی بوونی خۆتی. بەڵام کە تۆ ڕقت لە بوونی خۆت بوو، دۆستی بوونی خۆت نەبووی، ئەو کاتە چییە؟ ئێ بوونی خۆشت چۆن دێت؟ بوونت چۆن دێتە شوێنێکە ڕقی لێیەتی؟ چۆن تۆ خۆت تاقیکەرەوە بزانە دەتوانین بچیتە میوانی میوانداری کەسێکە خۆشی ناوی؟ دەتوانین بچیتە میوانداری کەسێک کە حەز ناکات ببیتە میوانی؟ ئەی بوونی ئینسانیش ئاوایە کە تۆ حەزت نەکرد ئەوە نابێتە میوانت. لەبەرەوە یەکەم شت ئەوەیە کە تۆ دەبێ عاشقی بوونی خۆت ببی و حەز بکەی، یعنی ئاوا ببینی ئەگەر خۆشت اختیارت بکردایە ئەمەت اختیار دەکرد کە هەیتایە نەک شتێکی تر. تەبعەن ئەمە مەوزوعی موڵک و ماڵ و ئەو شتانە ناگرێتەوە، مەوزوعی بوونە. لە تۆ لە ماڵ و موڵکا ئیختیار دەکەی ئەمەم هەبێ یا ئەوەم هەبێ، ئەمە شتێکی ترە یانی لە لە مەوزوعەکە لە موڵکا نییە. یانی تۆ لێرە ئەوانی بڵێی من من ئەوەم کە ئەو شتانەم هەیە، من ئەوەم کە ئەو شتانەم هەیە یانی چی؟ یانی بوونەکەدا بە چی؟ بە شتەکان نەک بە خۆت. تۆ بە بێ هیچ شتێک کە لە دوایی پێتەوە دەنووسێ ئەمەی کە هەی بە بێ هیچ شتێک ئەمە ڕازیت بەوە؟ ڕازیت یا ڕازی نیت؟ لەبەرەوە کە ڕازی بووی بەمە هوشیاری بەمە پیا دەکەی بە بوونت کە هوشیاریت بە بوونت پیا کرد دەرەوە نە دەتوانێت بچووکت کاتەوە نە گەورەت کا بۆ خۆی دەتوانێت لە مێشکی خۆیان بەس تۆ لەناو خۆتا ئەو ناتوانێت بێتە ناوت. ئەو لێرە تۆ فعلەن ئەو متمانەیە بە خۆت پیا دەکەی. تۆ کاتێ بێ متمانەی بە خۆت دەرەوە دەتبڕێ سەبەبەکەی چییە؟ چونکە فعلەن تۆ ئەوەی کە هەیت ڕازی نی پێی. پێی ڕازی نیت. کە پێی ڕازی بوویت دەرەوە ناتوانێت بتبڕێ چونکە تۆ پڕ بوویتەتەوە تەواو بوونت دێت کۆمەکی دەکات. جا سوکرات بزان لە مەڵوێستەیا چۆنە. سوکرات لە مەڵوێستا سەیری خۆی دەکاتەوە سێر دەکات دانا نییە. ئەوەتا دەڵێ نە بە شێوەیەکی گەورە نە دانایەکی گەورە لە خۆما دەبینم نە دانایەکی بچووکیش. چونکە لەوێ ترین بەکاردەهێنرێ لە وەحیەکە دەڵێ داناترین. ترین بۆ چییە؟ کەمە، کەیف نییە. بۆیە سوکراتیش دەڵێ نە بە گەورە و نە بە بچووک من خۆم بە دانا نابینم. یانی بە جۆرێکی تر دەتوانین بڵێی نە ئەوە دەبینم کە داناییەکی زۆرم هەیە نە کەمیش دانایەکی کەم. من هەست دەکەم هیچ داناییەکم نییە. کە هیچ دانایەکیشم نەبوو لە ناوا نەبوو یانی چی؟ یانی دانا نیم. وە فعلەن سوکرات کە سەیری خۆی دەکاتەوە لەبەرئەوەی ڕازیە بەوەی کە هەیە ئیتر خۆی وەکو خۆی دەبینێ. حەقیقەتی خۆی دەبینێ. حەقەتی ئەویش لەو کاتە چیە؟ ئەوەیە فعلەن سوکرات هیچ داناییەکی دانا نیە سوکرات. ئەی چۆن وەحیەکە دەڵێ دانایە؟ ئەم دانایە کە وەحیەکە دەیڵێ ئەمە ڕەبتی بە بوونەوە هەیە. یانی بوونێکی دانایانەی هەیە بۆ ئەوەی ئەم بوونەی داناییانەی ئاشکرا ببێ ئەوە ئەبێ ئیتر ئەو زەمینە خۆش کا بۆوەی بوونەکە بێ خۆی ئاشکرا کا. یانی ئەوەی دانایە سوکرات نییە، بوونی سوکراتە. بوونی سوکراتیش دەبێ ببێت، دەبێ بێتە بوون. یانی پەنهانەکانی دەبێ ئاشکرا بن. لەبەرئەوە سوکرات دەڵێ من بیرم کردەوە بۆ ئەوەی ئەم بۆ ئەوە دەچێ کە ئەمە ساغ کاتەوە دانایە یا دانا نییە. ئیتر بەمەش دەکەوێتە چی؟ دەکەوێتە سەر ڕێی ئاشکرابوونی بوونەکەی. ئا لێرەوە ئیتر بەو ڕێگایەی کە ئەو بۆ ساغکردنەوەی ئەوە دەچێ، بەڵام لە ڕێگەی ئەمەوە بوونی ئاشکرا دەبێ. جا لەوێوەیە سوکرات دەڵێ ئیتر من زۆر بیرم کردەوە ئەمە چییە و ڕێگایەکم دۆزیەوە، وتم دەبێ تازە بەو ڕێگایە بڕۆم بزانم بۆوەی ئەم شتە بزانم. ئێ بۆوەی بزانێ ئەمە وایە یا وانییە دەبێ چی بکا؟ دەبێ بچێ کێ بە خۆی بە حەکیم دەزانێ و بە حەکیم دەزانرێت خەڵک بە حەکیمی دەزانێ بچێ بۆ لای ئەڵێ ئیتر ئەوە بوو ڕۆشتم بۆ لای حەکیمەکان ئەوانەی کە بە حەکیم دادەنران لەوێ لەوێوە ئیتر گەشتەکەی دەست پێ دەکا لەم دیالیکتیکەی نێوان حەکیمەکەی ناو سوکرات کە خۆی خۆی نابوونی بوونە حەکیمانەکەی سوکرات و بوونە وەهمیەکەی ئەوانی تر کە خۆیان بە حەکیم دەنوێنن چی دروست دەبێ؟ بوونی سوکرات دێتە دەرێ، ئاشکرا دەبێ. لە کاتێکا سوکرات بۆ ئەوە ناچێ بوونی حەکیمانەی خۆی ئاشکرا کا، دەیەوێت تاقی کاتەوە ئەمە وایە یا وانییە. ئەو ئەوەیە یانی خۆناسی ئەمەیە. ئیتر ئەو وتە هینەی ئەوەی دەلفی دەڵێ خۆت بناسە، یانی خۆت بناسە یانی بوونی خۆت بدۆزەرەوە. ڕێگە بدە با بوونت خۆی ئاشکرا کا تا بزانی تۆ چیت، خۆت بناسیتەوە. چونکە تا بوونت خۆی ئاشکرا نەکات تۆ چی خۆت ناناسیت. و ڕێگەت نەدا بوونت ئاشکرا بێت تۆ نیت تا بناسریت، نیت تا خۆت بناسی. ئیتر چۆ خۆی خۆت دەناسی؟ شتێک کە نەبێ ئێمە دەتوانین بیناسی. ئەی بوون، بوونی ئینسان پێویستی بەوەیە کە بێت، بێت، بێتە بوون. بێتە دەرکەوێت ئەو پەنانانە ئاشکرا بن لە کار و کردەوە و لە هەڵسوکەوت و لەوەی کە هەیە. هەتا نەیەت ئێمە نایناسین. کەواتە پرۆسەی خۆناسینەکە مەربوتە بە چیەوە؟ مەربوتە بە پرۆسەی بوونەوە. پرۆسەی بوون ئەساسی خۆناسیەکەیە. ئەگەر تۆ نەکەویتە سەر ڕێگای بوون ناشتوانی چی بکەی؟ خۆت بنا ئەو خۆیە بناسی کە پەنهانە لە ناوتا. تۆ چیت؟ بۆ چی هەیت؟ ئەم پرسیارانە ناتوانی جواب بەیتەوە. لەبەرئەوە ئەوە ڕێگای بوونتە ئەوەت بۆ ئاشکرا دەکا دواتر کە تۆ چیت و بۆ چی هەیت. و لەگەڵ ئەوەی کە بە ڕێگەکە دەڕۆی بەرە بەرە ئەوەت بۆ ڕۆشن دەبێتەوە کە تۆ چیت و بۆ چی هەیت. یانی ئەمەش یەکجار نییە بڵێین ئەوە ئەو شتەم ناسی و تەواو. ئەمیش ناسینێکی چییە؟ هەنگاو بە هەنگاو و قۆناغ بە قۆناغە. بەرە بەرە هەندێ شت دەردەکەوێ هەتا ناسینەکە کامڵ دەبێ وەکو چۆن وێنەیەک بەرە بەرە تا تەواو ئاشکرا دەبێ سەرەتا هەندێ شتی دەزانی بەرە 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 سەرەتا هەندێک خۆت دەناسی هەتا بە ڕێگاکە دەڕۆی ناسینەکەت کامڵ دەبێت. ئەمە تەبعەن سوکرات بەمە دەکەوێتە سەر ڕێگای خۆناسینەکە. لێرە ئەو شتێک دەڵێ منیش دەمەوێت ئەمە ڕوون کەمەوە ئێستا لەم ئێنا لەم وانەیە هەر ئەوەش لەوانەیە بتوانین فریاکەوین. بابەتێکی ترە بوو دەمویست باسی کەمەوە دیارە کاتمان نیە بۆ باسکردنی و دەخێنە وانەی دواتر ئەویش ئەوەیە کە سوکرات چۆن دەگەڕێ بە شوێن دۆزینەوەی ئەو سەرچاوەی کە تۆمەتەکانی لێ هەڵقوڵیوە؟ لەوێوە هاتووە. تەبعەن من ئەمڕۆ کە تێکستەکە لەگەڵیا ڕۆشتمەوە شتێکی سەیرم تیا بینی لە ڕاستیا زۆر ورد دەست دەخاتە سەر سەرچاوەی دروستبوونی تۆمەتەکە ئەوەی کە هێز دەدا بە تۆمەتەکە کێنەوانە تەبعەن ئەوانە لە سۆفستاییەکان خۆیان نین. کەسانێکن دواتر لەوانەی پێشوا پێت هین دەکەمەوە تان بۆ ڕوون دەکەمەوە کە ئەو کەسانە چ ڕۆڵێکیان هەیە لە دروستکردنی تۆمەتەکە کە لە کاتێکا تۆ محاوەرەکە دەخوێنیتەوە لە یەک جوملە باس کراوە لە کاتێکا ئەوانە ئەوانە ئەگەر نەبوونایە تۆمەتەکە نەدەبوو یعنی ئەوانەی کە تۆمەتباریان دەکرد نەیان دەتوانی تۆمەتباری بکەن. ئەوە دواتر ئا ئەو کەسانە ئەو کارێکتەرەی کە لەویا هەیە کە نە سۆفستاییەکانە نە ئەوانن کە لەگەڵ سۆفستاییەکانن کەسانێکی ترن نەک خەڵکی کۆمەلگاشە کەسانێکی ترن ئێستا من لێرە نایڵێم دواتر خۆتان تێکستەکە بخوێنەوە بگەڕێن بە شوێنیا بۆ ئەوەی ئامادەبوونێک بێ بۆ ئێوەش لە وانەی دواترا من ئەو شوێنەی کە سوکرات دیاری دەکات بە وردی بۆتان باس دەکەم و ئەم جۆرە لە کەس چەند خەتەرە لە کاتێکا ئەم کەسە لە ناو تێکستەکە وەکو وتم لە ناو حکایەتەکە ئەوەندە نادیارە کە تۆ حکایەتەکە دەخوێنی تۆ لەوانەیە هەمووتان خوێندبێتانەوە نەتان بینی بێ ئەم کەسانە کێن ئەم کارێکتەرە کێیە ئەوە دواتر من لە وانەی دابێ ئەوەتان بۆ باس دەکەم ئێستا شتێک دەمەوە باس کەم ئەویش لەبارەی دانایی سوکرات و ئەو داناییە کە سوکرات هەیەتی لەگەڵ ئەو داناییەی کە ئەوانی دی هەیانە. ئایا ئەوانی دی هیچ داناییەکیان هەیە؟ یا هیچ زانینێکیان هەیە کە سوکرات دەڵێ ئەوان نازانن کە نازانن؟ ئایا فعلەن ئەوان هیچ نازانن یا شتێک هەیە نایزانن؟ ئایا کێشە لێرە لە زانینایە؟ ئایا کێشەی سوکرات و ئەوانی تر کێشەی زانین و نەزانینە؟ یانی سوکرات وایان لێ دەکا ئەوان نەزانن، ئەوان نەزان بن و نەزان دەرکەون و ئەم زانا بێ؟ ئایا مشکلەکە لە بەینی زانا و نەزانایە یا مشکلەکە لە شوێنێکی ترایە؟ ئایا سوکرات جەنگی زانین و نەزانین دەکا و جەنگی زانین و نەزانینی لەگەڵ دەکرێ یا مەوزوعەکە شتێکی ترە؟ ئەمە هەوڵ دەدەم لێرە ئەو کاتەی ماوەتەوە ئەوەتان بۆ ڕۆشن کەمەوە، بەڵام لێرە من دەبێ ئەم تێکستەتان بۆ بخوێنمەوە بۆ ئەوەی دواتر یەکسەر بچمە ناو بابەتەکە. ئەمە تەبعەن ئەو بەشەی تێکستەکەیە کە لە ڕێگەیەوە دەتوانین ئەو دوو جۆرە لە ئەگەر دوو جۆر لە زانین هەبێت دیاری کەین و ئەوەش دیاری کەین ئایا کێشەکە ململانەی زانین و نەزانینە یا مەوزوعەکە لە شوێنێکی ترە ئایا دانایی زاناییە یا دانایی شتێکی ترە کە زانایی نییە ئەمە لە ڕێگەی ئەمەوە ڕۆشنی دەکەینەوە با تێکستەکەتان بۆ بخوێنەوە لەگەڵم بن ئەمە تێکستەکەیە سوکرات لەوە باسی ئەوە دەکا کاتێک کە ئەوەی 20 کە پێیان وت حەکیمترین کەسی ئەسینایە چی لێ هات؟ کە ئەمەی لە خێرەفۆنی هاوڕێی 20 دەگەڕێتەوە بۆ ئەو سەردەمە ئەڵێ ئەو کاتەی بیستم ئاوام لێ هات. ئەمە باسی تر خۆی دەکا. ئەڵێ کاتێک ئەمەم 20 لەگەڵ خۆمدا کەوتمە ناو بیرکردنەوەوە. باشە ئەمانەی ئیتر لە بیرکردنەوەکە ئەمە ڕوویداوە لە ناویا باسی دەکا. باشە خواوەندەکە دەیەوێت چی بڵێت؟ مەبەستی لە وتنی ئەوە دەبێت چی بێت؟ ئەوەی کە وتوویەتی داناتین کە سیاسی نایە. باشە من خۆم دەزانم. نە بە شێوەیەکی گەورە و نە بە شێوەیەکی بچووک من دانا نیم. باشە دەیەوێت چی بڵێت؟ کاتێک ئەوە ئاشکرا دەکا کە من داناترینی مرۆڤەکانی ئێرەم. ناکرێت خواوەند درۆ بکات. بەوەی بەوەی کە خواوەندە بەوەی کە خواوەندە ئەوە بۆ ئەو مەحاڵە کە بە درۆوە ئەمە بڵێت. ماوەیەکی زۆر بەرامبەر ئەوە دۆش دامام کە دەبێت مەبەستی خواوەند لە وتنی ئەمەدا چی بێت. یانی من کە دانانیم خۆم دەزانم دانانیم. باشە خوا چۆن ئەمەی بە من وتووە؟ دیارە شتێک هەیە مەوزوعەکە داناییەکەی من نییە، شتێکی تر هەیە دەیەوێت لە ڕێگەی ئەمەوە بیڵێ. یانی ئەوە هینەکەیە وتەیەک لەبارەی دەلفی نازانم هی هۆڵدەلینە یا هی شاعرانی یۆنانە دەڵێ خواوەند قسە ناکا بە ڕەمز دەدوێ بە ئیشارەت دەدوێ یعنی چی یعنی ئیشارەتی هەیە دەبێت تۆ ئیشارەتانە چی بکەی لێک بدەیتەوە یعنی ئیشارەتەکە خۆی مەوزوع نییە شتێکی تر هەیە کە تۆ ئیحالە دەکا بۆ شتە یعنی مەبەستێکی تر هەیە لە وتنی ئەمە وتنەکە خۆی وتن وتنێکی ڕاستەخۆ نییە وتنێکی ڕەمزیە جا لێرەش ئەو دەڵێ خوا درۆ ناکات ئەگەر بێت و ئێمە قسەکە ئاوا وەرگین کە ڕاستەخۆ ینی من ئاوای وەرگرم کە ئێستا من دانام ئێستا من دانانیم ئێ ناشکرێ خوا درۆ بکە کەواتە ئەم قسە چییە؟ مەبەستێکی تری هەڵگرتووە نایەوێ ئەوە بڵێ شتێکی تر هەیە دەیەوێ بیڵێت ئەوەی کە بە زاهر دەڵێ ئەوە نییە شتێکی تر هەیە دەیەوێت لە ڕێگەی ئەمەوە بیڵێت و درۆش ناکە لە کوێوە تۆ بۆی لە درۆکردنەکە دەری کە ئەم قسەیە درۆ نییە ئیلانا دەبێت چی بێ ئەم قسە ڕەمز بێ بۆ قسەیەکی تر لە ڕێگەی ئەم قسەوە شتێکی تر بوترێ ئێستا خۆ ئەوانە گەر لە حەزتان کردبێ هەیە جاری وا هەیە هەر لە ناو ڕۆژانە ژیانی ڕۆژانە تۆ لە ڕێگەی قسەیەک و قسەیەکی تر دەکەیت شتێکی تر دەڵیت بۆ نمونە من کەسێک هاتووە بۆ لام من سەرقاڵی ئیشم دادەنیشێت قسە دەکات من دەڵێ هەندێ ئیشم هەیە کە دەڵێم هەندێ ئیشم هەیە ئەم قسەیە یانی ئەوە نا ئیشم هەیە دەمێوە بڵێم یانی دەڵێم چی کاتم نییە بیدەم بە تۆ یانی قسەیەکە بەڵام تۆ لە ڕێگەیەوە قسەیەکی تر دەڵێیت بۆ نمونە جەڕەس لێ دەدرێ لە ماڵەوەی یەکێک دەڵێ تەلەفۆنە تەلەفۆنە هەمووی دەزانێت تەلەفۆنە ئەوە جەڕەسە و لێ دەدا تەلەفۆنە بەو کەسێک کە دەڵێت تەلەفۆنە ینی هەڵسە بڕۆ تەلەفۆنەکە هەڵگرە ئە لە کاتێکا تەلەفۆنە شتێکە و هەڵسە بڕۆ تەلەفۆنەکە هەڵگرە شتێکی ترە ئەلێرە ینی سوکرات دەڵێ لەوانەیە لەم جۆرە لە قسە کە باسمان کرد ئەمەی کە خواوەندی دەلفی وتوویەتی لەبارەی منەوە لەوانەیە شتێکی ڕەمزی ئەوا بێ مەبەستێکی تر لە پشت ئەمەوە هەبێ دەبێ من بگەڕێم بە شوێنە مەبەستە ئەڵێ بۆ ئەمەش زانی چی دەکا سوکرات ئەڵێ زۆر بەرامبەر ئەوە دۆشدامام کە دەبێ مەبەستی خواوەند لە وتنی ئەمەدا چی بێت دوای دۆشدامانێکی زۆر ڕێگایەکم دۆزیەوە بۆ ئەوەی بە دوای ئەم مەسەلەیەدا بچم ئەویش ئەوە بوو کە بۆ ئەوەی ئەوەی لە بارەمەوە وتراوە بە دوای بخەمەوە چووم بۆ لای ئەوانەی کە خۆیان بە دانا دەزانی بۆ ئەوەی وەڵامی وەحیەکەی دەلفی بدەمەوە ئەڵێ بۆ ئەوەی ئەوەی لە بارەمەوە وتراوە بە درۆی بخەمەوە چووم بۆ لای ئەوانەی کە خۆیان بە دانا دەزانی بۆ ئەوەی وەڵامی وەحیەکەی دەلفی بدەمەوە و بڵێم ئەها ببینە کە ئەو پیاوە دانا ئەو کە ئەو پیاوە داناترە لە من و کەچی تۆ وتوتە من داناترم لە هەموو کەسێک. ئەڵێ من ڕۆشتم بۆ ئەوەی ئەوە ساخ کەمەوە چونکە دەمزانی من دانا نیم و دەزانم مەبەستێکی تر هەیە بۆ ئەوەی مەبەستەکەی تر ئاشکرا بێ نەک بۆ ئەوەی بە درۆی بخاتەوە. بۆ ئەوەی ئەوەی نادیارە ئاشکرا بێت ئەم دەچێت چی دەکا؟ ئەڵێ ئەو ڕێگایەم گرتە بەر بۆ ئەوەی. گوتنەکە، من دەچم گوتنەکە بە درۆ دەخەمەوە نەک بۆ ئەوەی بە درۆی بخەمەوە، بۆ ئەوەی ئەوەی لە پشتێتی ئاشکرا بێت. ئاوا گومانی دیکارتیش هەر ئاوایە. گومانی دیکارتی گومان لە شتەکە دەکا بۆ ئەوە نا وەلای نێ بڵێ ئەمە جێی گومانە و ڕاست نییە، نا بۆ ئەوەی ئەگەر ڕاستییەکی تیا بوو کاتێ من ئەم هێزی گومانە بە هەموو هێزی خۆمەوە گومانی لێ دەکەم ئەو گومانەکە ڕەت کاتەوە. لە ڕێگەی ڕەتکردنەوەی گومانەکەوە چی دەبێ؟ خۆی ئاشکرا دەکا. یانی لە ڕێگەی ڕەتکردنەکەی ڕەتکردنی گومانەکەوە لە ڕێگەی ئەوە کە گومانەکە ناتوانێ زەفەری پێ بەرێ ئەوە ئاشکرا دەبێت کە ئەوە چییە؟ یەقینە. یانی لێرە جەنگ دەکەی بۆچی؟ جەنگ دەکەی بۆ ئەوەی نا بەسەر شتەکە ئازاڵ بی، بۆ ئەوەی نا ئەوە ساغ کەیتەوە کە درۆیە، بۆ ئەوەی شتەکە وا لێ بکەی کە خۆی ئاشکرا کا، ڕاستیەکە ئاشکرا بێت. یانی لێرە بە درۆ خستنەوە نیە، لێرە فشار خستنە سەر ئەوەیە بۆ ئەوەی ئەوەی شاراوەیە چی بێت؟ ئاشکرا بێت. یانی هێزی دەدەیتێ. بە مەعنایەکی تر ئەگەر بێت و ئەو شتە ڕاست بێ تۆ بەمە هێزی دەدەیتێ نەک بەوە هێزی لێ دەسێنیتەوە خۆی ئاشکرا کا چونکە کە تۆ پاڵ چۆن ئەو دیوارە من پاڵی پێوە دەنێم ئەویش هێزێکی تایە متبووی تایە ئەو هێزە چی دەبێ چالاک دەبێ پاڵ بەمنەوە دەنێ ئەگەر بێت و ئەو شتە ڕاست بێ ڕاستی تیا بێ ئەو ڕاستەکە هەبێ لەوێ ئەو کاتە کاتێ من ئەمە دەکەم ئەو ڕاستە چی دەبێ هێز پیا دەکا بۆ ئاشکرا بوون یانی وزەکەی من ڕێک بەکار دێنێتەوە بۆ ئەوەی بزر بێ بچێتە پشتەوە ئەوەنەی تر بکەوێتە ناو چاڵەوە، بەعەکسەوە ئەم وزەیە وەردەگرێ و لە ڕێگەیەوە چی دەکا؟ دێتە سەرەوە. یانی تەواو بە عەکسی نەکا. یانی من لێرە چی دەکەم؟ وزەی دەدەمێ. بۆچی؟ چونکە من عاشقی ئەوم، عاشقا عاشقی حەقیقەتم ئەگەر لە ناویا هەبێت. مادام عاشقی حەقەتەکەم، لە کاتێکا من وا دەردەکەوم دژی حەقەتەکەم. وا لە ڕواڵەتا دیارە من دژی حەقیقەتەکەم بەس من دژی ئەو بەرگەم کە حەقەتەکەی پۆشیوە کاتێک کە من لەم بەرگە دەدەم ئەوەی لە پشت بەرگەکەیە چی دەکا زمینەی بۆ دەسازێ بێتە دەرێ جا سوکرات کە دەڵێ من لێرە بە درۆی دەخەمەوە مەبەست ئەلەمەیە ئەوەشمان ڕوون کردەوە لە پێشتر کە لێرە دوو معنایە دەڵێ بە درۆی دەخەمەوە یەکێکیان ئەوەیە بەو معنایە ئەوە بە درۆ دەخەمەوە کە ئەمە وەحیە چونکە خواوەند درۆ ناکات. ئەوی تریان ئەوەیە تۆ بڵێی وەحیەکە بە درۆ دەخەمەوە. لێرە لە ڕاستیا سوکرات وا هەست دەکەم مەبەستی ئەوە بێ کە ئەوەی کە ئەوە بە درۆ دەخەمەوە کە ئەگەر ئەمە وەحی بێ یا بە درۆی دەخەمەوە چونکە من دەبینم دانانیم ئەی دانانیم خواش درۆ ناکا. کەواتە ئەم وەحیە دیارە دەبێت دروست کرابێ، ئەگەر دروست کرابێت تاقی دەکەمەوە بزانم ئەوەیە دروست کراوە یا نا، من ئەمە ئاشکرا دەکەم، بە درۆی دەخەمەوە کە من دانا نیم، بە ئەوە بە درۆ دەخەمەوە کە ئەمە وەحی بێ لە دەلفیەوە هاتبێ، بەڵام دواتر کە دەچێت بۆ ئەوەی بە درۆی بخاتەوە شتەکان چی دەبن؟ لە جیاتی ئەوەی بە درۆ بکەونەوە خۆیان ئەوە سابت دەبێت کە فعلەن ئەوە وەحیە. سابت دەبێ. جا لێرە با بێینەوە سەر تێکستەکە، بەرە بەرە ئاوا لەگەڵیا دەڕۆین و وردە وردە شەرحی دەکەین و دواتریش ئەو دوو زانستەی کە هەیە باسی دەکەین. جا بزانین چی کرد. ئەڵێ من چووم بۆ لای ڕێگایەکم گرتە بەر بۆ ئەوەی وەڵامێک بۆ دەلفی وەحیەکەی دەلفی بڵێم. ئەم وەحیە ئەها ئەوەتا پیاوێک هەیە لە من حەکیمترە، ئەو داناترە کەچی تۆ وتوتە تۆ داناتری لە هەموو ئەوەی کە لێرە هەیە. ئەڵێ من بۆ ئەوە چووم. بۆ ئەوە چووم بۆ لای کەسێک. جا ئێتر لێرە باسی دەکات. ئەو بوو دەستم کرد بە بەدواداچوون و چوونی ئەو کەسە، بەدواداچوون و پشکنینی ئەو کەسەی کە نا نامەوێت ناوەکەی لێرە بێنم، بەڵام ئەو یەکێک بوو لە سیاسییەکان و لە هەموو ڕوویەکەوە لەگەڵیدا ڕۆشتم و لە بەدواداچوونەکەمدا هەستم بەمە کرد. یانی باسی کەسێک دەکا کە ئەڵێ کەسێکی سیاسی بووە لێرە ناوی ناهێنم، بەڵام من هەوڵم دا لە هەموو ڕوویەکەوە گفتوگۆی لەگەڵ کەم و بیپشکنم، بە دوای ئەوە بچم ئایا فعلەن حەکیمە؟ یانی بە دوای حیکمەتەکەی ناویا بچم. زەمینە ساز کەم تا ئەو حیکمەتەی ناوی بێتە دەرێ ئەگەر حەکیمە. ئەڵێ لەبەرئەوە بە هەموو شێوەیەک دەستم کرد بە چی؟ بە پشکنینی. بزانم ئەمە وایە؟ تەبعەن لە ڕێگەی چیەوە؟ لە ڕێگەی پرسیارەوە، لە ڕێگەی گفتوگۆوە. لە کاتی گفتوگۆکردن، ها لێرە یەکسەر دەڵێ، لە کاتی گفتوگۆکردن لەگەڵیدا بۆم دەرکەوت کە لە ڕوانگەی کەسانێکی زۆرەوە و. بە تایبەتیش لە ڕوانگەی خۆیەوە. ئەو دانایە. یان لە ڕوانگەی خۆی و لە ڕوانگەی خەڵک بە دانای دەبینێ، لە ڕوانگەی ئەوانەوە دانایە. ئەوەی لێی دەردەکەوێت داناییە. بەڵام لە ڕاستیدا ئەو دانا نەبوو. منیش زۆر هەوڵم دا ئەوەی بۆ ڕوون بکەمەوە کە ئەو بڕوای وایە کە دانایە بەڵام لە واقعدا دانا نییە. ئەنێ هەوڵم دا ئەوەی بۆ ڕوون کەمەوە ئەو بڕوای وایە کە دانایە ئەوەنا لە واقع دانا نییە. لە ئەنجامی ئەمەشدا ئەو و زۆرێک لەو کەسانەی لەوێ بوون ڕقیان لێ هەڵگرتم. لەوانەیە ئێمە شتێکی وا نەزانین کە بەهای هەبێت، بەڵام ئەو بڕوای وابوو شتێک دەزانێت و کەچی نەیدەزانی. بەڵام من چۆن شتێکم نەدەزانی، ئاواش بڕوام بەوە نەبوو کە شتێک دەزانم. یانی ئەو شتێکی نەدەزانی و بڕوای وابوو شتێک دەزانێ و نەیدەزانی. بەڵام من شتێکم نەدەزانی و بڕواشم وا نەبوو کە دەیزانم. ئا جا لێرە هەم بزانە پێچەوانە دەبێتەوە ئەوەی لەوایە لەما پێچەوانە دەبێتەوە ینی بە بۆنەی ئەوەی ئەوەوە ئەم حقەتەیە لە ناو ئەوەی لە پشتەوەیە دەردەکەوێت ئەو دەچێ فعلا دەچێ ئەو بەدرۆ دەخاتەوە بەڵام لە ڕێگەی بەدۆخستنەکەی ئەوە حقیقەتێک لە ناو خۆیان ئاشکرا دەبێت ئەو لە کاتێکا دەچێت خۆی بە ئەوە بەدرۆ بخاتەوە کە لەبارەیەوە وتراوە ئەوەی لەبارەیەوە وتراوە ڕاستیەکەی دەسەلمێ، کەچی ئەوەی کە لەگەڵیا قسە دەکا خۆی بە حەکیم دەزانێ ئەو بە درۆ دەکەوێتەوە. ها سەری دوو یەک دوو عەمەلیەیە لە لایەکەوە شتێک هەیە بە درۆ دەکەوێتەوە لە لایەکەوە شتێک هەیە ڕاستەکەی دەسەلمێ. یعنی ئەم دوانە ئەوەیە کە حەقیقەتەکە هات سێبەرەکە چی دەبێ؟ هەر لەگەڵ هاتنی حەقیقەتا سێبەرەکانیش دەبێ بکەون. ئەم دیالکتیکەیە. ئەڵێ منیش زۆر هەوڵم دا ئەوەی بۆ ڕوون بکەمەوە کە ئەو بڕوای وایە کە دانایە بەڵام لە واقعدا ئەو دانا نییە. لە ئەنجامی ئەوەشدا زۆرێک لەو کەسانی کە لەوێ بوون یانی کە ئەو کەسیان بە دانا دەبینی و وەکو دانا احترامیان دەگرت و باسیان دەکرد و ئیتر هینیان بوو میسالیان بوو بتیان بوو یان ئەو خەڵکەی دەوروبەری کە ئاوا بوون ئیتر بەردەوام باسی پاڵەوانی ئەوان بوو ئەو دەڵێ زۆرێک لەو خەڵکەی کە لەوێ بوون لەگەڵ کەسەکە خۆشیا دا ئەوەی کە خۆی بە حەکیم دەزانی ڕقیان لە من هەڵگرت. بۆچی؟ چونکە لێرە شتێک دەشکێ. لێرە پەردە لەسەر شتێک هەڵدەمانرێت کە ئەمە زۆر زۆر خەتەرە و ئەمە خەڵەتان عەقدێکی تایە. ئەو عەقدەیە کە پێشتر باسم کرد وتم درۆیەک هەیە کە کەسەکانی ناو کۆمەڵگاکە ئیتیفاق دەکەن لەسەری کە ڕاستە و بەم ئەمە لەم ئیتیفاقە دەدرێ. ئیتیفاقی بەینی کێ؟ بەینی ئەو کەسانەی کە ئەو بە دانا دەزانن، وەکوو دانا شتی لێ وەردەگرن، لەگەڵ کەسەکە خۆی و کەسەکە خۆی و لەگەڵ خۆیا. ئەوە بوو کە وتمان دەبێ کەسەکە لەناو خۆیا حەقیقەت بکاتە دەرەوەی خۆی جا دەتوانێ درۆکە بکا. ئا لێرە سوکرات کە ئەمە دەکا چی دەکا؟ ئەو حەقیقەتەی کە دەرکراوە دەیهێنێتەوە. کە دەیهێنێتەوە یەکسەر چی هەڵدەوەشێتەوە؟ ئەو ئیتیفاقەی لەسەر کوشتنی حەقیقەت، لەسەر سەرنگومکردنی حەقیقەت کراوە لە بەینی ئەمانە، ئەو ئیتیفاقە هەڵدەوەشێتەوە. ئەو پەیوەندیە، ئەو ئیتیفاقەی لەسەر درۆکە کراوە. ئە لێرە کە سوکرات کە لەمە دەدا، ئەو کاتە هەردوو تەڕەفی ئیتیفاقیەکە چی دەکەن؟ ڕقی لێ هەڵدەگرن هەردووکیان بە شێخ و مریدەوە. بە شوێن کەوتە و ئەوەش کە شوێنی کەوتون بۆچی چونکە هەردووکیان متفقن لەسەر درۆکە کە متفقن هەردووک لا زەرەر دەکەن لەبەرەوە زەرەر دەکەن لە چی زەرەر دەکەن لەوەی کە فعلا ئەمە ئاشکرا دەکا کە ئەمە ئاشکرا دەکا ئەو هینە هەڵدەوەشێتەوە کاڵ دەوەشێتەوە جارێکی تر ئەمانە دەبێ یەک بگرنەوە لە چیا لە دەرکردنی سوکراتە ئەم جارە ئەو حەقیقەت دێنێتەوە ئەمان سوکرات دەردەکەن بەچی بەوەی کە ڕقی لێ هەڵدەگرن کاوای کردووە ڕقی لێ هەڵدەگرن کاس دەکەن ئەمە زانا نییە و کە ئەمانە شو چونکە سوکرات لە ڕێگەی ئەمەوە ئەوە ئاشکرا دەکە ئەوانەش کە ئەمە بە زانا دەزان و شوێنی کەوتون بە حەکیم دەزان و شوێنی کەوتون ئەوانیش بێ عەقڵن ئەوانیش گەمژەن یعنی ئەمە هەر قسەکە بۆ ئەو نییە یعنی ئەگەر ئەو گەمژە بێ ئەمان دوو جار گەمژەن ئەی ئەمە خەتەرە ئەمە خەتەرە بۆ کۆمەڵگایە کە میسال پەرست بێت شخص پەرست بێت شخصەکان خەڵکێک لەگەڵیانە لە اتفاقا بن. گروپ و گروپ و جەماعەتی فڵان و جەماعەتی فیسار و بۆ کۆمەڵگایەکی ئاوا کە شەخسەکان دەکا بە بت شتێکی زۆر زۆر خەتەرە چونکە فعلەن لەو شوێنە دەدا لەو ئەساسە دەدا کە ئەمانە لەسەری ڕاوەستاون یانی چی یانی بەڕەکە لە بن پێیان دەردێنێ ئێ کە دەردێنێت دەکەون ئەی ئەمانیش تووڕە دەبن چونکە کە کەوتنە چی مەساڵحیان هەیە لەسەر ئەو درۆیە وەستاوە هەمووی دەکەوێتە خەتەرەوە لەبەرئەوە دەڵێ ئەوان چیان کرد؟ من بۆ ئەمە چووم، بەڵام ئەوان لە دەرەنجامی ئەوەی کە بەهۆی ئەمەوە کە من کردم ئەوە ئاشکرا بوو، ئەوان ڕقیان لێ هەڵگرتم. یانی ئەم مەبەستی ئەوە نەبووە ئەو بە نەزان بزانێ، ئەو بە عەکسەوە ڕۆشتووە بۆ ئەوەی حوکمەکەی دەلفی ئینکا بڵێ ئەها ئەوە حەکیمترە لە من، ئێ تۆ وتت تۆ حەکیمتری لەو. یانی ئەو چووە بۆ ئەوەی ناحەکیمی خۆی ئاشکرا بێت. لەگەڵ حەکیمەکە بۆی دەرکەوێ ها ئەو حەکیمە ئەم ناحەکیمە کەچی وەکو خۆی دەڵێ ویستی خوا وایە عەکس دەبێتەوە لە جیاتی ئەوەی ناحەکیمی ئەم دەرکەوێ ئەم ناحەکیمیەکەی کە وا دەبینێ ناحەکیمە حکمەتەکە لە ناویا دەردەکەوە کەچی لەوە ئەوەی کە بە حکمت نیشان دراوە ئەوە نامێنێ. اینجا بزانین چی دەڵێ. لەوانەیە ئێمە شتێکی وا نەزانین کە بەهای هەبێ، بەڵام ئەو بڕوای وابوو شتێک دەزانێ و کەچی نەیدەزانی. بەڵام چۆن شتێکم نەدەزانی، بەڵام من چۆن شتێکم نەدەزانی، ئاواش بڕوام بەوە نەبوو کە شتێک دەزانم. یانی من دەمزانی کە شتێک نازانم و بڕواشم بەوە نەبوو، مادام شتێک نازانم دەمزانی کە هیچ نازانم. دەمزانی کە شتێک نییە بیزانم، یانی هیچ نازانم. ئەمە ئەوەی نیشان دام کە من لەو پیاوە کەمێک داناترم. وەحیەکە دەڵێت داناترە لەو، ئیتر کەمێکە زۆرێکە چەنە گرنگ ئەوەیە ترە، ترە لەو. ئەڵێ چی؟ سەیرکە چەند نازانم یانی ئەم جوملەیە ڕێزگرتنێکی زۆر سەیری تیایە دەڵێ من بۆم دەرکەوت کەمێک داناترم لەو ئەو دانا نییە ئەو ساغ دەبێتەوە ئەو دانا نییە بەس لێرە دەڵێ بۆم دەرکەوت کەمێک داناترم لەو یعنی ئەگەر ئەو سفر بێ من تۆزێک چوونکە سەبەبەکەشی دەڵێ هەر لە خۆیەوە حوکم نادا بە argument نەگەر من داناترم و دەلفی وتی من داناترم و تەواو نا ئەمە argument ە ئەمە ئیتر بەڵگەیە ئەمە حجەتە کەمێک داناترم چونکە ئەمە حجەتەکەیەتی من شتێک نازانم و بڕواشم بەوە نییە کە دەیزانم بەڵام ئەو شتێک نازانێ و بڕوای وایە دەزانێ. یانی من بە بەوەی کە دەزانم نازانم لەو حەکیمترم نەک بەوەی کە دەزانم. یانی لێرە حک دانایی سوکرات لە زانینا نییە. لە هوشیارییە بە نەزانی نەک لە زانینا. یانی کەواتە لێرە شتێک هەیە ئەویش وشیاری بە نەزانی زانینە نەک زانین خۆی. ئەم وشیاریە داناییە عەفوەن هوشیاری بە نەزانی داناییە لەبەرئەوە دەمەوێت لێرە زانایی و دانایی جیا کەمەوە یعنی زانایی دانایی نییە هوشیاری بە زانی بە نەزانی یا زانین ئەوە داناییە نەک زانین و نەزانینەکە خۆی ئە لێرە ئەم جۆرە لە هوشیاری، هوشیاری بە زانین چییە، چۆنە، ئەوە دواتر بە وردی باسی دەکەم. ئەگەر کات هەبوو تەبەن، کاتەکە وابزانم بەرەو کۆتایی دەڕوا. ئەڵێ من ئیتر لەو کاتەوە زانیم کە خەڵکی ڕقم لێ هەڵدەگرن و لە دوای ئەوەی کە زانیم من چووم بۆ ئەوەی ئەمە ساغکەمەوە سەر دەکەم ئەمە ڕوو دەدا. خەڵکێکی زۆر پێی ناخۆشە ڕقم لێ هەڵدەگرێ. بۆچی چونکە وینەکەیان بازاڕەکەیان ئیتر لەویا بازاڕێک هەیە نامێنێ کێشەکە ئامەیە بازاڕێک خەلەلی تێدەکەوێ بازاڕێک مەوسوقیەتی خۆی لەدەست دەدا ئیتر بازاڕێکیش مەوسوقیەتی خۆی لەدەستدا کێشەی بۆ دروست دەبێ چۆن ئەو سقەیە دەگەڕێنیتەوە جارێکی تر لە کاتێک ئەوە شتێک ئاشکرا بوو بە پێش چاوی هەمویانەوە ئەڵێ لەو کاتە زانیم کە خەڵکی ڕقم لێ هەڵدەگرن و ئەمەش خەم و ترسێکی زۆری خستە دڵمەوە. یانی دەمزانی یانی سوکرات واعی بووە بەوە کە. بەهۆی ئەم ئاشکرابوونەوە چەند مەترسی دەکەوێتە سەر ژیانی. چونکە ڕقی لێ هەڵدەگیرەوە ئەم ڕقە دەشارێتەوە چونکە کەس ناوێرە لە بەرامبەر ئەوەی کە واقع و حەقەتە قسە بکە بەڵام لە پشتەوە ئەم شتە هەڵدەگیرێ بۆ کاتی خۆی ڕقێک هەڵدەگیرێ تەبەن ئەمە هی ئینە کۆنەکانە تۆمەتبار کەرە کۆنەکان باسی ئەوە دەکات چۆن ئەم ڕقەیە لە کۆنەوە هەڵیان گرتووە کۆنەقین ئەوەی کە پێ دەڵێن کۆنەقین هات کۆنەقین تەبەن لە قینی هێن خەتەرترە کۆنەقین ئیتر وەکو هێنا شەراب دەگا دەگا دەگاتە ئیتر قینێکە زەمەنێکی دەوێ شت دەچێتە سەری هەتا دەبێتە وزەیەکی زۆر خەتەر بۆ لێدان. من ئیتر لەو کاتەوە زانیم کە خەڵکی ڕقم لێ هەڵدەگرن و ئەمەش خەم و ترسێکی زۆری خستە دڵمەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا بەردەوام بوو بەردەوام بووم لەسەر ئەوەی کە ڕاستی و ناڕاستی وتنە خواییەکەی دەلفی ئاشکرا بکەم. بەمە وشەی خودا سەرخەم سەرخەم و بەرز ڕایگرم. یانی بۆ کە زانیم فعلەن لە دوای ئەمەوە زانیم حکمەتەکەی دەلفی ئەوە خەریکە فعلەن یانی داوام لێ دەکا ئەمە ئەمە ئەم ڕێگایە بگرم تاوەکو فعلەن ئەوە ئاشکرا بێت ئەوە ئاشکرا بێت دواتر باسی دەکا کە ئاشکرابوونی داناییەکە بۆ خۆی نییە دوایی مەبەستی ئەو ئەوە ڕۆشن دەکاتەوە کە مەبەستی خوا لە لە ماچی بووە لە پەرەگرافەکەی ترایە ئەوەشتان بۆ ڕۆشن دەکەمەوە و ئەڵێ ئەم بەدواداچوونەم بۆ دروستی و نادروستی ئەو حوکمەی کە خواوەند لەسەر من داویەتی بەوەی کە داناترین کەسی ئێرەم و ئێرەم ڕق و کینەیەکی زۆری بەرامبەرم لەوانی تردا کۆ کردەوە ئەوەش بۆ من ئازارێکی زۆری هەبوو مەترسیداریش بوو لەسەر ژیانم هەر لەم ڕق و کینە هەڵگرتنەوە هەم ئەم تۆمەتانە لەسەرم دروست بووە و هەم ئەو ناوبانگەشم بۆ دروست بووە کە پێم دەڵێن دانا. یانی ئەوەی کە پێی دەڵێ دانا و ئەوەی کە پێشی دەڵێ هین هەردووکیان لە یەک سەرچاوە شتەکە هاتووە ینی دانا دیارە لەوێ وەکو ئەو کاتە وەکو بڵێ وەکو شتێکی ئێن سەیر کراوە ینی دانا بۆ معنایەنە ها دەڵێن بە کەسێک مەلا مەبەستانەوەی زۆرزان و فێڵبازە بەس مەلا نییە پێی دەڵێی مەلا ئەڵێ ئەوەی کە ئەوان پێیان وتوم لەمەوە سەرچاوەی گرتووە تەوان ئەوەی ئەو دیعایانەی تر کە ئینەکان لێرە دواتر ئەوانە باس دەکا کە تۆمەتانە دراونەتە پاڵی بەڵگەی لاواز بەهێز دەکات و لە شتە ئاسمانەکان و زەمین دەکۆڵێتەوە و گەنجەکان فێری ئەم شتە دەکا و فاسدیان دەکات ئەڵێ ئەمە هەمووی سەرچاوەکەی ئەلەوەیە یعنی ئەو کۆنەقینە کە هەیە چی دروست دەکا؟ بەرە بەرە تا پێ دەگا و لە شکڵی ئەم تۆمەتانە بڵاو دەبێتەوە. ئەڵێ لە کاتی بەدواداچوونەکانمدا ئەوانەی ئامادە بوون هەموو جارێ وایان دەزانی کە من لەو مەسەلانەدا زانام. سەیری ئەم ئەمە زۆر زۆر وردە. ئا لێرا شتێکی زۆر زۆر ورد هەیە دەبێ بە تەرکیزەوە لەگەڵما بن. لە کاتی بەدواداچوونەکانما ئەوانەی ئامادە بوون، ئەو خەڵکەی کە ئامادە بوون لە گفتوگۆکانا، وایان دەزانی کە من لەو مەسەلانەدا زانام. وایان دەزانی کە من لەو مەسەلانەدا زانام بە چی وایان دەزانی؟ کە نەزانی ئەو کەسانەی تیا دەردەکەوت کە لەبارەیانەوە دەدوان. یانی وایان دەزانی ئەو بابەتەی من تیایا زانام. لە کاتێکا کە ئەوان ئیدعای ئەوەیان دەکرد ئەو مەسەلانە دەزانن و باسیان دەکرد من گفتوگۆم دەکرد نەزانیەکەیان دەردەکەوتن وایان دەزانی مادام من ئەوانم ئەوە ئاشکرا بووە لە ڕێگەی منەوە کە ئەوان نەزانن کەواتە من دەیزانم ئەو مەسەلانە یانی لێرە دوو شت هەیە تامان لێرە سوکرات دەڵێ من ئەو مەسەلانە لەبارەی ئەو مەسەلانەوە نەمدەزانی من تەنها چیم دەکرد دەبوومە سەبەبی ئەوەی ئەو نەزانیەی کە بە زانایی دەرکەوتووە ئاشکرا بێ هیچی ترم نەدەکرد ئەمەش لەوەوە نەبوو کە من بڵێم ها مادام من تۆم بە درۆ خستەوە کەواتە خۆم دەیزانم ها حاڵەتێک هەیە ئێستا لەوانەیە لە کۆمەڵگا لە ناو خەڵکا بەتەواتی بیبینن خەڵکێک هەیە چەنەبازی دەکا و دێت یانی مناقەشەی کەسێکی تر دەکا ئاوا مناقەشەی دەکا کۆمەڵە پرسیاری لێ دەکا و دەیخاتە ناو حاڵەتێکەوە بۆ ئەوە ناکا شتەکەی ئاشکرا بکا وەکو ئەوی سوکرات بەڵکو بۆ ئەوەی بڵێ تۆ نازانی من دەیزانم یانی من وا لە تۆ دەکەم کە نەزانیت بەوە ئەوە دەسەلمێنم کە خۆم. زانا. ئەوانەی ها کە نەقد دەکەن ئەم بینیان هەیە. نەقدی شتەکە دەکەن بۆ ئەوەی بڵێن ئێمە لە شتەکە دەزانین لە کاتێکا نایزانن. یانی تۆ دەڵێی ئەو شتە خراپە بەڵام لەرپشت ئەمەوە دەڵێی چی؟ دەڵێ ئەگەر بیدەیتە دەست من چاکی دەکەم. لە کاتێکا تۆ نازانی چاکی کەی. یانی تۆ دەزانی ئەمە شتەکە خراپە بەڵام نازانی چاکی کەی بەڵام دێی نیشانی دەدەی کە خراپە بۆ ئەوەی بڵێی من دەزانم چاکی کەم بۆی خۆت بە زانا بزانی. ها فەرقی ئەمەی کە من لە ڕێگەی نەقدکردنی تۆوە خۆم بە زانا بزانم لە شتەکە لە ڕێگەی ئەوەوە کە تۆ بە نەزان بخەمە ڕوو بڵێم من زانام ئەمە شتێکە، لە ڕێگەی ئەوەوە کە تۆ نەزانی من دەمەوێ حەقەتە یانی ئەو حەقەتە ئاشکرا دەبێت لە ڕێگەی پرسیارەکانی منەوە کە من مەبەستیشم نییە ئاشکرا بێت چونکە من مەبەستم شتێکی ترە من مەبەستم ئەوەیە سوکرات لێرە مەبەستی ئەوەیە نادانی خۆی ئاشکرا بێت نەک نادانی ئەوانی تر. ئەها بزان چەند فەرقی هەیە بەڵام کەچی دەچێ نادانی ئەوان و دانایی ئەم ئاشکرا دەبێت. ئەمە خۆی نایکا خۆی نایە بگاتە ئەم نەتیجە یانی شتێکی موسبەقی نییە ئەو دەکەوێتە سەر ڕێگاکە هەرچی بوو ئەوە لای ئەو ڕازیە پێی هەرچی بوو چونکە ئەو ئەوەیە چونکە ڕازی بووە بەوە ئەوە بێ کە هەیە لەبەرەوە هەرچی ڕووبدا ڕازیە یانی فەرزان ئەگەر نەتیجەکەشی ئاوا بوایە کە ئەم نادانە و ئەو دانایە ئەوە ئەو هەر پێ ڕازی دەبوو چونکە ئەو ڕازیە بەوەی کە هەیە ڕازی نیە بەوەی کە خۆی نەبێت ئیتر ئەگەر نادانیش بێ ئەگەر داناش بێت ڕازی بووە بە بوونی خۆی. جا لێرە بزانن چۆنە ئەڵێ ئەو کەسانە وایان دەبینی کە من زانام بەڵام لە ڕاستیدا دەکرێت دانای ڕاستەقینە ها سەیریکەن تەنها خواوەند بێت خواوەند خۆی بێت خواوەند خۆی بێت و لێرە مەبەستی وەحیەکە دەڵێ مەبەستی لە وەحیەکەش لە بارەی دانایی منەوە ئەوە بێت کە بڵێت دانایی مرۆڤ بەهایەکی کەمی هەیە یان هەر هیچ بەهایەکی نیە. یانی دانایی مرۆڤ لە چاو دانایی خوا هیچ بەهایەکی نیە. ئەڵێ ئەمە بۆ ئەوە بووە نەک بۆ ئەوەی بڵێ من دانام. ها سەیر کەم بزانن یانی ئەمە مەبەستی خواوەند دەڵێ لە وەحیەکە ئەوەی کە دەڵێ سوکرات داناترین کەسە بۆ ئەوە نیە کە من دانام. بۆ ئەوەی ئەوە ساغ کاتەوە کە دانایی مرۆڤ بەرامبەر دانایی ئەو هیچ نیە یانی بۆ سەلماندنی دانایی خۆیەتی منی منی کردووەتە وەسیلە بۆ ئەوەی مرۆڤەکان بزانن کە داناییان بەرامبەر دانایی خوایی خوا نییە و ئەو داناییە خواییەی کە خوا هەیەتی ئەمان نیانە و وشیار ببنەوە بەمە ئەمە داناییە یانی دانایی ئەوەیە کە تۆ وشیار بی بەوەی کە دانانیت یانی لە وشیاریەکەیە نەک لە زانینەکە. ئەڵێ لە بەهایەکی کەمی هەیە یان هەر هیچ بەهایەکی نییە و گەر خواش ناوی ئەو سوکراتەی هێنابێ کە لەبەردەمتانایە تەنها بۆ بۆ بمکات بە نموونەیەک نموونەیەک و لە ڕێگەیەوە بیەوێت بڵێت چی بڵێت؟ بڵێت ئەی مرۆڤینە داناترینتان ئەوەیە وەک سوکرات هەست بکات داناییەکەی لە ڕوانگەی دانایی خواییەوە هیچ بەهایەکی نییە. یانی بە مانایەکی تر ئەوانەی کە خۆیان بە دانا نیشان دەدەن خۆیان خستووەتە جێگەی خوا و بوون بە حاکم و ئەم لە شوێنەکەوە ئەمە دەکا لە خوایەتی ئەوان دەدا و خوایەتی دەگەرێنێتەوە بۆ خوا یانی ئەڵێ خوا ئەم قەدەرەی ڕێکخستووە بۆ ئەوەی لە ڕێگەی منەوە ئەوە بڵێ بە منیش و بە هەمووتان کە ئەی مرۆڤینە داناترینتان ئەوەیە وەک سوکرات هەست بکا دانایەک داناییەکەی لە ڕوانگەی دانایی خواییەوە هیچ بایەکی نییە لەبەر ئەوەشە کە تا ئێستا لەم لا دەچم بۆ ئەولا یانی ئەمسەر و ئەوسەر دەکەم تا بە پێی وتنە خواییەکە پشکنین و بەدواداچوون بەو ئەو کەسانە بکەم کە خەڵکی شارن و یان غەریبن و وا دەیانبینم کە دانان. کاتێکیش کە بۆم دەردەکەوێت دانا نین، بۆ بەرگری کردن لە وتنە خوداییەکە ئەوە ئاشکرا دەکەم کە دانا نین، یانی بۆ سەلماندنی وتنە خواییەکە ئەوە ئاشکرا دەکەم کە ئەوان دانا نین. نەک بۆ ئەوەی نەک بۆ ئەوەی ئەوە ئاشکرا بکەم کە خۆم دانام. یانی بۆ ئەوە ئەوە ئاشکرا ناکەم کە خۆم دانام، چونکە من خۆم دانا نیم، بەوە بەوە دانام کە هوشیارم دانا نیم. بەڵام ئەمە بۆ ئەوە دەکەم کە دانایی خوایی ئاشکرا بێ، دانایی خوا ئاشکرا بێ و نادانی ئەوانە ئاشکرا بێ کە خۆیان بە دانا دەزانن. کاتێکیش کە بۆم دەردەکەوێت دانانین بۆ بەرگریکردن لە وتە وتەکەی خوداوەند، ئەوە ئاشکرا دەکەم کە دانانین نەک بۆ ئەوە ئەوە ئاشکرا بکەم کە خۆم دانام. بەهۆی سەرقاڵیم بەم کارەوە نەمتوانی بایەخ بە هیچ شتێکی تر بدەم. تەواو ئەلێرە من تێکستەکە ڕادەگرم لە دواتر لە وانەی دوای ئەوە ئەو تێکستەکەی دوای ئەو باس دەکەم. ئەلێرە ئەوەی گرنگە و ئاشکرا بوو ئەوەیە کە فعلەن جۆرێک لە دانایی هەیە. من لێرە بەداخەوە دەبوایە ڕۆشنی کەمەوە. ئەگەر توانیم لە وانەی ترا بۆتان ڕۆشن دەکەمەوە ئەوەی کە خودا پێی دانایی خوایی لە کوایە و ئەوەی مرۆڤ ناوی دەنێ دانایی چییە؟ یا ئەو زاناییەی زانینەی کە مرۆڤ هەیەتی لە کوایە و ئەو زانینە خواییە لە کوایە؟ ئایا زانینی خوایی مرۆڤ دەیزانێ؟ ئایا مرۆڤ دانایە بە دانایی خوایی؟ ئەمانە دواتر لە وانەکانی دواترامە ڕۆشن دەکەمەوە.